خاوەنی کۆمپانیایەکی بەرهەمی سرکە شانازی بە سرکەکەیەوە دەکات کە لە شوێنی کارەکەیدا دەیانفرۆشێت چونکە بە وتەی خۆی بەدەستەکانی خۆی دروستیان دەکات و دەیان خاتە بازاڕەوە. لە شاری سلێمانی خاتوونێک بەرووبومی تەندروست و ئۆرگانیک و تەواو سروشتی بەرهەم دەهێنێت. ئەو خانما سێوی سەوزی خۆماڵی بۆ دروستکردنی سرکە بەکاردەهێنێت و بەرهەمەکانیشی لە بازاردا خواستی زۆریان لەسەرە لەبەرەوەی تەواو تەندروستی. من خۆم ئەڕەم سێو سەوزەکە هێنم پاگ ئەیشۆمەوە قاشیەکەم ئەیکەمە ناو دەبەی گەورەوە و ئاوی بۆ گەرمەکەم سارلیەکەم و ئاوەکەکەم بەسەریە هەردە هەموو ئیشەکانی من دەستا جیا لە زەیتەکان نەبێ هەندێکی بڵین زەیتەکان بە جیهازەکەم بەڵام سرکەکەم هەمووی کاری دەستا. ئەوەی کاری ئەم خانمە جیا دەکاتەوە ئەوەیە کە هەموو کارەکانی بەدەست دەکات و ئامێر لە دروستکردنی سرکە بەکار ناهێنێت. ئەوەش وا دەکات پرۆسی دروستکردنی سرکەکە زۆر بە سروشتی بەڕێوە بچێت. پشتی زۆر لە لاپم لای ڕووناخان زۆر ئیستیوادەم لێ کردووە. زۆر زۆر باش بووم پێی یعنی نەخۆش بووم لەوە پێشتر. بۆی ئەم نەخۆشییانەوە کە بڵاوە زۆر ئیستیفادەی لێکەم. جارێ سرکەی سێوەکەی بۆ داوەزینی کێش بۆ مەعیدە بۆ کۆڵۆن بۆ هەموو شوێنێک بۆ غازات بۆ هەموو شتێ دەمێکم نبرداوم لەسەری. بەرهەمەکانی ئەم خانمە لەبەرەوەی بە تەواوەتی خۆماڵین متمانەیەکی زۆریان لای خەڵکی دروست کردووە و خەڵکی زۆر بەرهەمەکانی بەکاردەهێنن. من لە ئەڵمانیا هاتوومەتەوە زۆر خۆ حەزم لە شتی سروشتیە بەڕاستی دەمێک ساڵی شەر متابعەیەکەم و بەکاریشم هێناوە و ئێستاش هاتوومەتەوە بۆ ئێرە بۆ سلێمانی بۆ لای ڕووناخان لەبەرەوەی کەشتەکانی بەبڵە و کواللیتێتی زۆر بەرزە و مەجموعە زێتی بەتەمام لە لابەرە. ئەم خانمە تەنها سێوی سەوز بەکاردێنێت لە دروستکردنی سرکەکەیدا چونکە پێی وایە خواستی زیاتری لەسەرەوە نرخی یەک لیتر لە خەلی سێوی ئەم خانمە بە 6000 دیناری عێراقیە. لەگەڵ ئەوەشدا زەیتەکانی ڕازیانە و کونجیش بە قەباری 120 میلی لیتر بە هەمان نرخ دەفرۆشێت. ئەم خانمە بێجگە لە سرکەی سێو چەندین جۆر زەیتی سروشتی دروست دەکات کە بۆ چەندین حاڵەتی نەخۆشی سوودی هەیە. سەرەتا بۆ چڕی ئێسکەکان بۆ لابردنی هەموو چەوری خراپەکان بۆ دەوالیە بۆ سۆفانە بۆ ڕوماتیزمەیە بۆ قژوەرینە بۆ دژەخۆرە و بۆ غەرغەرەی ناودەما ئەتوانم بڵێم بە تەواوی ئەکتیڤی جگەر و پەنکریاس و ئەوانەکە. زیادبوونی هۆشیاری تەندروستی لەبارەی گرنگی پاراستنی تەندروستی مرۆڤ وای کردووە کە خەڵکی زیاتر ڕووبکەنە بەکارهێنانی ئەو خواردنانەی کە ئۆرگانین و مادەی پارێزەریان کەمتر تێدایە. هەر بۆیە لە ئێستادا هاوڵاتیان ڕوودەکەنە و فرۆشگایانەی بەرهەمی تەواو سروشتی دەخەنە بازاڕەوە.